پیغمبر صلى الله عليه وسلم لفرمشتك جندوبي كر عبد الله ليه قريته ورسول الله فرمي صلى الله عليه وسلم من سمع الله به ومن يرائي الله به متفق عليه أخرجه البخاري ومسلم وأحمد والترمذي وابن ماجه. پیغمبر فرمي صلى الله عليه وسلم هر کسی بدوای ناو بانگ بگره، هر کسی حزب که بناو بانگ به پروردگار ناوی دزرینه، پروردگار ناو بانگ و دنگی دزرینه. و هر کسی ریابازی بکه، هر کسی حج و عمره و بانخوازی و کردوی باشی بو خلق به پروردگار آبروی دبه، پروردگار روی راستقینه بو خلقی آشکرا دکه. والله ئەوڕۆ ئەتۆ لە گۆرانی بێژەکان و ئەکتەرەکان و ئەوانەی دنیای گەڕێ بانخوازی زۆر هەن بە گوێی خۆمان گوێمان لێ بووە. زۆر جار شیشاز باز دەکەن لەسەر مینبەرەکانە، زۆر جار هێندێشت باز دەکەن کەوا بێشەرعیە بۆ خۆشیان لە دوای وتارەکەدانی پێدادەنن، بەڵام دەڵێن بەهۆی ئەو شتە شازە ئێمە لە سۆشیال میدیا بەناوبانگ دەبین، بۆ ناوبانگمانە بۆیە ئەو شتێ باز دەکەین. خەڵکێکی زۆر ئەوڕۆ بە ناوی بانخوازیەوە لە دوای ناوبانگە دەیەوێت لەسەر ئەو حیسابەی مینبەر و بانخوازی خۆی بەناوبانگکە، خەڵکێکی زۆر دەیەوێت لەسەر حیسابی کاری خێرخوازی خۆی بەناوبانگکە. وەڵڵا لەسەر حیسابی ئەو دینە ئەو ڕیسالە و ئەو پەیامە بتەوێ خۆت بەناوبانگکەی، خەڵک بەشان و باڵتە هەڵبدە پەروەردیگار ناوت دەزڕێنێ ئەگەر یەک ڕۆژت لە دنیاما بێ. زۆرمان بینی لەسەر مینبەرەکان بوون، لەسەر حیسابی مینبەر و میحراب خۆیان بەناوبانگ کرد. کوا ناوبانگیان؟ نەک تەنها خەڵک بە باشەستاییشیان ناکە بەڵکو ناویان زڕا. ئێستاش کە باز دەکرێن جاروبار لە مەجلیسەکانە خەڵک چۆن دەڵێ بە زمان حاڵی خۆیان لە باسکردن و سەرکۆنەکردنیان نەفرینیان لێ دەکەن. بۆ؟ چونکە ڕووی ڕاستەقینەیان بۆ خەڵکی بەدەرکەوت کە مەبەستیان ئەوە نەبوو لەسەر مینبەر پەیامی ڕەسوڵ الله بگەێنن صلی الله عليه وسلم. هەر کەسە مەبەستێکی بوو بگا بە پۆستەیەک، بگا بە پلێک، بگا بە پەرلەمان، بگا بە پارەیەکی چەور، بگا بە مەرامی خۆی، بگا بە خوازراوی دڵی خۆی، نە ناوبانگیمە، نە بانخوازیەکەیمە، نە داوایەکەیمە، نە کەسایەتیەکەیمە، کەسایەتەکەی ڕووخا و ڕووشە، چونکە مەبەستی ناوبانگێک بوو بۆی بگا بەو ئامانجەی خۆی. و ئەوانەیشی کەوا ڕیابازن، ئەوانەیشی کەوا بۆ دنیایی کار و کردەوە دەکەن، بۆ ڕیابازی دەکەن بۆی خەڵک مەدحیان کە، بۆ ڕیابازی دەکەن بۆی لای خەڵکی گەورە بن، بۆ ڕیابازی دەکەن بۆەوەی بەشێکی دنیا بەدەست بێنن. بۆچی ڕیابازی دەکا؟ چونکە تەماشا دەکا پەرێزی خاوێن نییە، اینجا حەجێک دەکە بۆ ڕیایی، عومرەیەک دەکە بۆ ڕیایی، خێرێک دەکە بۆ ڕیایی، داوەتێک دەکە بۆ ڕیایی، بەس بۆی ناوبانگ و پەرێزی خۆی خاوێن کاتەوە. ئەوڕۆ کاکە زۆربەی شتەکان بوونەتە ڕیایی. کابرا عومرە دەکا هەر لە مەتار بەڕێ دەکەوێت تا دێتەوە هەر ئێستا لە مەتار، هەر ئێستا لە تەوافی بیت. ئەرێ کاکە تەوافکردن ئەوە وەکو نوێژ وایە، عیبادەتە، تۆ دەبێ خەریکی تەوافکردن بێ، ئاگات لە تەوافەکە بێ، خەریکی ئەو ذیکر و وردانە بیکەوە بۆ ئەندازەیە دانراوە لە سنەتی پێغەمبەری خوادایە صلی الله عليه وسلم. خەریکی پاڕانەوە بی، نە خەریکی لایفکردنەوە و ڕسم گرتن بی. هەر ئێستا لە سەفا و مەڕوا، هەر ئێستا لە بەیت، هەر ئێستا لە ڕەوزە، هەر جاخۆ گەر بۆ داوا بانخوازی بێ و بابەتێکی ترە، بەڵام نەگوتراوە تۆ عومرەیەک دەکەی هەر ئێستا خۆ هەواڵەکە ناخوێنێ برا هەر ئێستا کابرا دڵ دەبێت چی ڕوویدا بێ، ئەو هەموو ڕسمەیە بڵاو دەکاتەوە تا ئەگەڕێتەوە دنیایەک ڕسم بڵاو دەکاتەوە. یعنی تامیان لەوێش نەیەشوە ئەوەندەی خەڵک بەس بۆ دنیابازی و ڕیابازی ڕسم و ڤیدیۆ بڵاو کاتەوە. خێرێک دەکا هەر ئێستا بزنێکمان کوشتەوە، بزنێکمان کرد بە قوربانی، دەعوەتێکی ساز کردووە، باشە بە ئەوەندە ناوەستێکەوە کابرا دەستخۆشی لەکە و سوپاسی بکە، کابرا پاروی دەباتە ناو دەمی ڕێک ڕسمی کابرا دەگرێت، دوای کابرا دێتەوە خۆی لە سۆشیال میدیا دەبینێتەوە، دەڵێ هەر خۆزگا هەر نەچوو بامەیە، پارۆنانێکم خواردکەوتمە سۆشیال میدیا، ڕەنگ بێ زۆربەتان بەسەرتان هات بێ. هەنی بەسە دنیا بازی، بەسە و هەموو ڕیابازیە، تاکەی کردەوەکانمان پوخت نەکەینەوە بۆ پەروەردیگار. وەڵڵا لەسەر حیسابی ئەو دینە، لەسەر حیسابی ئەو شەریعەتەیە بتەوێ خۆت بەناوبانگکەی، خۆت دەرخەی، پەروەردیگار سووکت کە بەخوا بە کەس هەڵناستیەوە. زۆر هەبوون کەوا بەناوی ئەو دینە خۆیان بەناوبانگ کرد، ئێستا سووک بوونە. واللهی ئاگادارین هەموو شتێکەکەن بەس بەوەی قیت ببنەوە، هەڵبستنەوە قیت نابنەوە. ومن يهين الله فما له من مكرم. پەروەردیگار لە سوورەی الحەج ئاەتی ئەژەیە فەرمێ هەر کەسێ ڕەب العالەمین ڕسوای کە، سووچی کە، نزمی کە، دای بەزێنێ، کەسایەتی بڕوخێنێ، هیچ کەسێک ناتوانێ بەرزی کاتەوە، هیچ کەسێک ناتوانێت جارێکی تر قیتی کاتەوە.